امی ناوەندی هاوکاری بە بۆنەی دەی خاکە لێوە ساڵی شەهیدکرانی پێشەواقازی محەممەد و هاوڕیانی. بنەماڵەی سەر بەرزی شەهیدان، خەڵکی ماففیست و ئازادی خوازی کوردستان 26 ساڵ لەمەوبەر لە ڕۆژی دەی خاکەلێوەی ش هەتاویدا، ڕژیمی دیکتاتۆری حەمە ڕەزاشای پهلەوی لە مەیدانی چوار سرای مەهااباد، لە شەوا قازی محەممەد سەر و کۆماری کوردستانی لەگەاڵ دوو لە هاوڕیانی سەدری قازی و هەمەحسێن خانی سەیفی قازی لە داردا قاز محەمەد لە بنەماڵەیەکی ئاینی ڕوناکبیری ناوداری کورد پەرەردەبوو قازی محەمد دوای ئەوەی چوە ڕیزی ئەندامانی کۆمەڵی ژێکاف دوای ماوەیەکو بە هەڵسەنگاندنی واقاابنانەی دۆخی سیاسی ناوچەجییهان بە دامەزرانندنی حزبی دموکراتی کوردستان ڕێگەی بۆ ڕاگەیاندنی کۆماری کوردستان خۆش کرد. ڕێگەندنی کۆماری کوردستان بڕیارێکی بوێرانە بوو کە با پشت ئەستور بە ئاوازی نەتەوەی و نیشتتمانی بوو بە جێگەی هیوا و ئومێدی هەموو خەڵکی کورد. حەاکمیەتی کۆماری کوردستان، لە ماوەی یازدەمانگ تەمەنی خۆیداو لە سایەی ڕێبەری پێشەوە خزی مححەممەددا توانی لە بوارەکانی سیاسی کۆمەڵایەتی، پەرەردا، ئابووری، کولتوری و سەربازیدا گەلێک دەسکەوتی مێژووی و بنچینەی بۆ کورد بەتی بێنێ کاتێکیشکە کۆمار بە هۆکاری دەرەکی و گۆڕانکاری لە هاوکێشە نێودەوڵەتیەکان و چەند هۆیەکی نێوخۆیی و لە عاکامی هێرشی حکوومەتتی تاران تێکشکا، ئەوە دیسان خزییم محەممەد بووکە با بەرگری ئازاانەی لە بێدادگای ڕژیمی پاشایەتیدا و دو با بەختکردنی گیانی وانەیەکی مەزنی تری فێری ڕۆڵەکانی گەلەکەی کرد. حکومەتی حەمەڕەزاشا کە لای وابوو بە شەهیدکردنی خازییم محەممەد و ڕێبەری دیکەی کۆمار، توانانیویەتی شنااسخوازی و بیر و هزری مافخوازانەی کورد لە ئێران لەبندێنێ زۆرزوو سەری لا برددرا. بوژانەوەی خەباتی سیاسی و نتەوایەتی کورد لەلایەن قوتابیانی پێشەواوە هەر لە دوای یادامکردنی دەری خستکە ڕێبوارانی بیر و ئەندێشی قازی محەممەد بە چۆکدا نایەن و ئەمکاروانە ڕێگەی خۆی دە پێێوێ و بە بێ ڕاوەستان بەرەو سەرکەوتن، نگوتەنێ پێشەوە بەه فلسفەی خەباتەکەی خولیایەکی بۆ نەتەوەکەی دروست کردوەکە، پاش6 ساڵ ئەمڕۆ هەموو کوردستان ئامانجیێتی و بە هیچ هێز و دەسەڵاتێکی دیکتاتۆر لە کزی نادات. ڕەژیمی کۆماری سلامێرانیش وەک میراتگری بە حەقی بۆ چونە شۆڤێنیستییەکانی دیکتاتۆری پاشایەتی دشبب کورد لەسەرەتاوە، هەمان ڕێچکەی گرتەبەر و پیوا بوو بە لەشکرکێشی بۆ سەر کوردستان تیرۆرکردنی ڕێبەرانی کورد شەهیدکردنی هەزاران کادر و پێشمەگە میلی تاریزە کردنی کوردستان و لا زیندان پەستاوتنی ڕۆڵەکانی ئەم نیشتمانە ڕوڕەوەی خەباتی کورد دەەوەستێنێ بەڵام خەباتخوازی کورد لە چواردەیەی ڕابردوودا و بۆناغی نوێی خەباتی جوڵانەوەی کورد بە دروشمی ژەن ژیان ئازادی لە شەشمانگی ڕابردوودا سەلماندی کە دوژمن خەیاڵی خاوە، چونکە گەلێککە لە ئەزمونونەکانی کۆماری کوردستان وانەی وەرگرتبێت و بۆ مافی ڕەواوە ئازادیەکانیڕاپەڕی بێ لە زیندان و ئەشککننجە و لە گول لە و پەتی سێدارە سڵنااخکە، ئەوەش، کردووەەکە دوای تێپەڕینیه6 ساڵ بەسەر ئادامکرانی پێشەوای مەزن قازی محەممەد و هاوڕیانیدا لە سۆنگی کوللتوری خەبات گێڕی و گیان بەختکردن لە پێناو خاک و نەتەوەدا کەمیراتی معنەوی ڕێبەرانی کۆماری کوردستانن جوڵانەوەی سیاسی کورد ببێتە فاکتەرێکی بەهێزی خەبات و تێکۆشان بۆ ڕزگاری نەتەوەی و جێگیرکردنی دموکراسی لە ئێراندا. بێگومان بەردەوامی لەسەر ڕێگە و ڕێبازی پێشواقازی محەممەد ئەو دڵنیای یی با هێزە سییاسیەکانی کوردستان بەخشیوە هەتا سیاسەت و خەباتمان باهزر و بۆ سوونەکانی ئەو ڕێبەرە گەورەیە و دیکەی تێ کۆشەرانی کوردستان ڕنگ ڕێشابێ خەڵکی کوردستان پشتیوانمان دەبێ و بزووتنەوە دموکراتیک و ماافخوازانەکەمان ساڵ بە ساڵ زیاتر لە کوردستان ڕیشدا دەکتتێت سلااو لە گیانی پاکی پێشەوای مەزەن قازی محەممەد و هەموو شەهیدانی ڕێگەی ئازادی و ڕزگاری سڵاو لە ئامانجەکانی کۆماری کوردستان و خەڵکی خەبات یەڕی کوردستان سڵاو لە ایرادەی خەبات یەڕی خەڵکی ئێران و کوردستان بۆ ڕووخاندنی کۆماری سلامی ئێران ناوەندی هاوکاری حزبەکانی کوردستانی ئێران حوتی خاکەلێەوەی4 2022 هەتاوی